بە بەشداری چەندین پزیشکی پسپۆڕی نەشتەرگەری گشتی و توێژەری وڵاتانی جیهان لە شاری سلێمانی یەکەمین کۆنفراسی تەندروستی تایبەت بە نەخۆشیەکانی غودە بەڕێوەچوو. پزیشکێک ڕوونی دەکاتەوە نەخۆشی غودە ڕووی لە هەڵکشان کردووە و هۆشداری دەدات بەوانەی ئەم نەخۆشییان هەیە پزیشکی پسپۆڕ ببینن. نەخۆشیەکانی غوددە زۆر جۆری هەیە، هەیانە لە ناو خوێنە بەڵکو چاڵاک و ناچاڵاکی پێدەرێن یان سیست و خێرای پێدەرێن، هەیانە گرێیە، هەریەکەو بە جۆرێکی تایبەتی خۆی چارەسەر دەکرێتن. بۆماوەیی هەیە و بە غەیری بۆماوەییشی هەیە، هەیە بە هۆی گۆڕانکاری هۆرمۆنەکە لە ناو لاشەی ئینسانەکە بەرز و نزم دەبیتن، عادەتەن بۆماوەیەکە کەمترە، ئەوانەی کە بە هۆکارەکانی دەرەکییەوە توش دەبن زیاترە، بەڵکو ئەوانەی غودەی ناچاڵاکیان هەیە یان خود بەهۆی خواردنەوە یا بەخۆی بوونی گرێیە لە غودەکەی ئەوانە زیاترن لە بۆماوەییەکە. خۆپارێزیەک دەبی ئەو خواردنانەی کە دەیخوا بە تایبەتی خوێیەکە یۆدی تێدا بتن چونکە غودە لەسەر یۆد ئیش دەکاتن بەهۆی یۆدەوە ئەو thyroid هۆرمۆنە دروست دەبیتن نەقسی یۆد وە دەکاتن نەخۆشەکە نەقسی thyroxine ی هەبی کە نەقسی thyroxine ی هەبوو غودەکەی گەورە دەبیە. کۆنفرانسەکە بە ئامانجی پێشخستنی تەندروستی و توێژینەوەی نوێیە لەسەر نەخۆشییەکە و نیشاندانی توانای پزیشکانی کوردە لە بواری نەشتەرگەری گشتی. کۆنفرانسی یەکەمین لوتکەی غودە لە هەرێمی کوردستان و لە شاری سلێمانی و بە دیارترین بە دیاریکراوی لە تاوەری تەندروستی سمارت بەڕێوە دەچێت. لەم لوتکەیەدا ئەمە تەبعەن لەسەر ئاستی ڕۆژهەڵاتی ناوەڕاست لەم لوتکەیەدا چەندین پزیشک و پرۆفیسەری تایبەت بە نەخۆشەکانی غودە بەشدارن لە وڵاتانی وەکو ئێران و تورکیا و بەحرەین و قەتەر و عەمان و وڵاتانی تر و جگە لە وڵاتانش لە وڵاتانی دەرەوە وەک ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا و لە ئوسترالیا بە شێوەی ئۆنلاین دکتۆر بەشدار لەم event ەیە و پزیشکانی پسپۆڕی تایبەت بە نەخۆشەکانی غودە لە ناوەوەی عێراق لە شارەکانی بەسڕە و بەغداد و موسڵ و چەندین شاری تر و لە هەرێمەکەی خۆمان لە شاری دهۆک و هەولێر و سلێمانی پسپۆڕی تایبەت لەم مەجالەیە بەشدارن و هەموان باسی نوێترین و پێشکەوتووترین ڕێگای چارەسەری جۆرە جیاوازەکانی نەخۆشیی غودە ئەکرێت. کۆنفرانسەکە ماوەی یەک ڕۆژ بەردەوام بوو کە تیایدا چەندین توێژینەوە لەسەر نەخۆشی غودە و تەکنیکی نوێ بۆ نەشتەرگەری و چارەسەر و خۆپارێزییەکان خرایە ڕوو. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.